پێناسەی ڤیتامین چییە لە زانستی پزیشکیدا؟ کاریگەریەکانی ڤیتامین چییە لەسەر جەستەی مرۆڤ؟ ڕێنمایی پزیشکان لەسەر ڤیتامینەکان چییە؟ بۆچی دەبێ گرنگی بە زانیاریەکانمان بدەین لەبارەی ڤیتامینەکانەوە؟ سەرچاوەی دەستکەوتنی ڤیتامینەکان کامانەن؟ ئەو خۆراکانە کامانەن کە دەبێ گرنگی بە خواردنیان بدەین؟ ئایا دەکرێ بە شێوەیەکی هەڕەمەکی خواردنەکان بۆ دەستکەوتنی ڤیتامین بەکار بهێنین؟ ڤیتامینی دەستکرد چییە و چ کاتێک بەکار دەهێنرێ؟ بەرنامەی ڤیتامین. بە ناوی خودای گەورە و میهرەبان. بینەرانی ئازیز سڵاوی خواتان لێبێت. ئەزیزان باسی ڤیتامین دەکەین، باسی ئەو پێکهاتە گرنگە دەکەین کە لاشەی مرۆڤ زۆر پێویستی پێیەتی. باسی ئەو پێکهاتانە دەکەین کە بە درێژایی مرۆڤایەتی نەتواندرا وەکو پێویست گرنگیەکەی بزانرێت. ڕاستە ڤیتامینەکان نزیکی 100 ساڵێکە ئیشی لەسەر کراوە، بەڵام هەر زاین وا سەدەی 21ە. دەبێت چەند ساڵ و چەند ملیۆنەها ساڵ هەبێت کە مرۆڤایەتی دروست بووبێ و مرۆڤیش دروست بووبێت. ئەمە گەورەی و عەزیمی خالقمان بۆ دەرەکەوێت، گەورەیی و بە قوتی و بەهێزی مرۆڤیشمان بۆ دەرەکەوێت کە خالق دروستی کردووە. بەڕێزان ئەمڕۆ باسی ڤایتامینێکی تر دەکەم کە بریتیە لە ڤایتامین سی. دوایەوەی ڤایتامین A مان باس کرد، دوایەوەی ڤایتامین B مان باس کرد کە چەندین جۆری هەبوو، ئەمڕۆ باسی ئەوە دەکەین کە لە ساڵانی 1912 مادەیەک دۆزرایەوە بە ناوی ascorbic acid، بیریان لەوە دەکردەوە چییە و بۆچی بە کەڵک دێ و سوودی چییە و کۆمەڵێ تەرتیبات و ئیشی لەسەر کرا. دوایی لە ساڵی 1928 ناونرا و ئیشی لەسەر کرا کە بەڵێ ئەمە دەتوانرێت یەکێک لە ڤایتامینەکان حسابی بۆ بکرێت کە بریتییە لە ڤایتامین سی و قسە هەیە و لە سەرچاوەکانە باسی ئەوە دەکرێت کە یەکەم ڤایتامین وەکو مادە دروست کرابێ، وەکو حەب دروست کرابێ، وەکو مادەیەکی کیمیاوی هەوڵ درابێت لە ڕێی شتی ترەوە دروست کرابێت کە لە ساڵی 1933 ە کە نزیکەی تەقریبەن 80 و ئەوەندە ساڵەکات پێش ئێستاکە ئیش لەسەر ئەوە کرا کە بەڵێ دەتوانرێت مادەیەک دروست بکرێت و یاخود مکوناتێک و یاخود گەر وەکۆڵێت شێوازە شکڵێک دروست بکرێت کە تەعویزی ئەو مادەیە بکات و ئەگەر بێت و مرۆڤ وەری نەگر کە بریتە لە ڤایتامین سی کە ascorbic acid ە. بەڕێزان ڤایتامین سی وەکو لە ئاماژەمان پێکرد ناوێکی تری هەیە کە پێڵێن ascorbic acid، بۆیە زۆر جار لەسەر حەبەکان لەسەر دەرمانەکان لەسەر ئەو شتانەی کە وەردەگیرێت زۆر جار ڤیتامین سیەکە دەنووسرێت VITC و یاخود ascorbic acid دەنووسرێت کە هەردووکیان ئاسایە یاخود هەندێک جار پێڵێن ascorbate. بەڕێزان ئەم ڤایتامینە یەکێکە لەو مادانەی کە لە خواردنەوە دەستمان دەکەوێت، یەکێکە لەو مادانەی کە توێژینەوە کراوە و چەندین ساڵە باسی ئەوە دەکرێت کە ئەمە ڕۆڵی هەیە لە scurvy ە کە نەخۆشیەکی پێستە و لەسەر پێست ڕوودەدات. باسی ئەوە کراوە کە توێژینەوەکان ئەوەیان سەلماندووە کە ڤایتامین سی و یاخود ascorbic acid زۆر گرنگە بۆی هاوکاری شانەکان بکات، بۆی هاوکاری ئەنزیمەکان بکات کە پێست خۆی دروست کاتەوە، خۆی بە قوت و بەهێزکا. واتە کاتێک کە پێستی مرۆڤ تێک دەچێت، کە پێستی مرۆڤ دەڕوشێت، کە پێستی مرۆڤ تووشی برینداربوون دەبێت، تووشی عەمەلیات دەبێت، تووشی هەر جەرحێک و یاخود برینداریەک دەبێت، پێویستی بە دروستبوونەوەیە. ئەوە نییە من و تۆ بینیومانە کە جاری وایە چەقۆیەک دەستی بڕیوە و ئەڵی وەڵایی دکتۆر گەشتبووە سەر گۆشتەکە، گەشتبووە سەر ئێسقانەکە. ئەی بۆچی من و تۆی مرۆڤ ئەوەندە چاو قایمین قەت بیر لەوە ناکەینەوە ئەم هەموو گۆشت و ئەم هەموو پێست و تەرتیباتە چۆن دروست بۆوە؟ بە چی دروست بووە؟ غێر مادەیەک هەیە؟ ئەی ئەم مادەیە لە کوێوە هات؟ ئەی چۆن هاتە لاشەی مرۆڤەوە؟ ئەی بۆچی دکتۆرە بەڕێزەکان لە کاتێکا کە عاد عەمەلیات کراوە دایکێکی بەڕێز ئافرەتێکی بەڕێز یان برایەکی بەڕێز کە تووشی حادیسێکی سەیارە بووە عەمەلیات کراوە دکتۆرەکە دەڵێت خواردن بخۆ میوە بخۆ سەوزە بخۆ شلەمەنی بخۆ شۆربا بخۆ وە هەوڵ بدە با خواردنت باش و چاک و مەزبووت بێ. ئەیەبێ سەبەب چی بێ لەوەی کە جائیزە لە کاتی. ڕەمەزانانە کاتێک کە نەفەرێک نەخۆشە عەمەلیاتی کردووە و فەتوایەکی بۆ دێت و لە ڕێی فەتوا و لە ڕێی مامۆستایانی ئاینیەوە دەڵێت جائیزە بە ڕۆژوو نەبێت و کێشەی لەسەر نییە. ئەبێ خالقێک هەبێ، دروستکەرێک هەبێ لە ڕێی پێغەمبەرەکەیەوە، لە ڕێی هەموو ئەو کەسانەی کە دینەکە بە ئێمە گەشتووە، بگات بە من و تۆ پێمان دەڵێت بەڵێ، لە یادت نەچێت ئەگەر من و تۆش حیکمەتەکەی نازانین، ئەمە هۆکار بەوەیە کە بەڵێ خالق زانیوێتی و پێغەمبەرەکەشی بە ئێمەی گەیانووە کە مرۆڤ لە کاتێکا کە نەشتەرگەری بۆ دەکرێت و یاخود عەمەلیات دەکرێت و یاخود نەخۆشیەکی هەیە پێویستی بە چاکبوونەوەیە و بە تایبەتی پێست و ژێر پێست و ماسولکەکان و هەموو ئەو چینانەی کە لە کاتی عەمەلیاتا بڕاوە ئەمەش پێویستی بە خواردنە پێویستی بە وزەیە و ئەم وزەیەش لە ڕێ ئەو خواردنانەوە دەستمان دەکەوێت. بەڵێ ئەزیزان دیراسە کراوە و توێژینەوەکان سەلماندویانە ڤایتامین سی ڕۆڵ و کاریگەریەکی گرنگی هەیە لە مەناعەیە. لە هێزی بەرگری لاشەیە، لە هێزی دیفاعە، لە یاخود هێزی وەزارەتی ناوخۆ و وەزارەتی بەرگرییە. وەزارەتی بەرگری یەکێکە لەو وەزارەتە زۆر گرنگانەی کە بۆ خۆی چەندین سیمینار و چەندین کۆڕ و چەندین بەرنامەی ئاوا تەلەفزیۆنی پێویستە کە تەنها باسی وەزارەتی دیفاع بکەین، ئەگەر خڕۆکە سپییەکانە، ئەگە خڕۆکە سوورەکانە، ئەگەر خەپلەکانی خوێنە و وە هەموو ئەوانەش کە ئەمانە پێکی دێت خڕۆکە سپیەکانیش بۆ خۆی کۆمەڵێ شتە، خەپلەکانی خوێنیش کۆمەڵێ شکڵ و شێوەی هەیە، چۆن دەتوانێت بەرگری لاشەی مرۆڤ بە قوت و بەهێز بکات و ئێستاکێ دراسە کراوە ڤایتامین سی ڕۆڵی ئەنتی ئۆکسیدان دەبینێت، ئەنتی ئۆکسان واتە دژە ئۆکساندن کە کاریگەریەکی زۆر باش و چاک و گرنگی هەیە بۆ پاراستنی لاشەی مرۆڤ. بەڕێزان. تەنها و تەنها بەمە ئیکتیفا ناکەین، ئێستا دیراسە کراوە ڤایتامین سی و یاخود ascorbic acid شێوگێکی کیمیاوی تایبەتی هەیە بەخۆی، لە گوگڵا search ی بۆ بکە کەسێکی تر ناتوانێ ئەم شێوگە بدا بەیەک، بۆ لەبەرەوەی کە دوایەوەی تەحلیل و دیراسەیەکی باشی کیمیاوی مادەی ascorbic acid کراوە دیراسە کراوە ئەمە لە C6 واتە کاربۆن شەش و H eight واتە هایدرۆجین هەشت و O شەش واتە ئۆکسجین شەش پێکهاتووە. واتە ئەم مادەیەی کە من و تۆ بە چاو نایبینین کە وەزنەکەی 176.12 گرامە per mole کە ڕۆژانە چەند مایکرۆگرامێکمان پێویستە، کە کەمتر لە گرامێکمان پێویستە، واتە کیلۆیەک بکەی بە هەزار بەشەوە ئەویش بکەی بە چەند بەشێکەوە لە چەند بەشێک وکۆڵێ بەش چەند بەشێک لە دە بەشێکی هەزار بەشێکمان پێویستە کە ئینجاکە کیلۆ دەکات. بەڵێ ئەمە شێوگی کیمیاوی خۆی هەیە و و ئەمریکییەک و بەریتانییەک و کەنەدییەک ئەم شێوگەی بینی و شارەزا بێ لە شێوگی کیمیاوی دەڵێت ئەوە تۆ باسی چییەکەی باسی ڤیتامین سی دەکەی؟ بەڵێ باسی ڤیتامین سی دەکەم چونکە ناومان لێ ناوە نازناوی هەیە ڤیتامین سییەکەی ئێرە و ئەفریقا و ئەمریکا و ئەوروپا و غەرب و شەرق هەموویان یەک شکڵە یەک شێوەیە تۆ بڵێی ئەمە سەرچاوەیەکی نەبێ تۆ بڵێ ئەمە مەسدەرێکی نەبێ تۆ بڵێی تەنها یەک دروستکەری نەبێت تۆ بڵێی وا ئەو کەسانی کە دەڵێن وا مرۆڤ لە شتێکەوە هاتووە لە مەیمونەوە لە شەمپانزیەوە لە فڵان ئەی زەحمەت نەبێت ڤایتامین سیەکەمان لە چیەوە هاتووە بۆ هەمان شێوەیە بۆ هەمان شکڵە بۆچی نەهات لە پڕێک بۆ نمونە بە ناوی نەخۆشیەکەوە بە ناوی دەردێکەوە بە ناوی وەڵا ئەم شارە گەرمە یان وشکە ڤایتامین سیەکەی شکڵێکی تری نەبوو هەر هەمویان C six H eight O six دیارە دروستکەرێکی تایبەتی هەیە و لە یەک سەرچاوە هاتووە بەڕێزان پلەی توانەوەی هەیە ئەو خواردنانی کە دایکە ئازیزەکانمان دەیهێنن و بۆمان دەکەن بە چێشت، ئەو تەرتیبات و مەزبوتەی کە بۆمان دروست دەکەن و دوای خواردنەکانتان پێ دەڵێن کە باسی ڤایتامین سی دەکەن وا کوڵێنرا وا پلەی گەرمی بەرز بۆ خۆ دەبێت خالق حسابێک بۆ مرۆڤەکان بکات نەوەک دایکە ئازیزەکەمان لەسەر غازەکە چێشتەکەی لەبیر چووبێت و هیچ مادەیەکی کانزایی و و هیچ ڤیتامینێک لە چێشتەکان نەمێنێ و هەموومان کەمی ڤیتامینمان توش بێت نەقسی ڤیتامین نەخێر خالق حسابی ئەوەی کردووە حسابی دایکە ئازیزەکانیشی کردووە و کچەکان و کوڕەکان و مرۆڤەکانیشی کردووە بۆیە پلەی توانەوەی ڤایتامین سی بە نزیکەی 190 پلەی سلیزیە واتە کە گەر چێشتێک ئەگەر خواردنێک بە 100 پلە بکوڵێت تۆ دووقاتیشی کە ئینجا لەوە ئەچێت شێوگ و شکڵی ڤایتامین سی گۆڕابێت و نەمابێت. بەڵێ پێکهاتەیەکی ئۆرگانیە لەیادتان نەچێت دیراسە کراوە ڤایتامین سی لە ئاوا دەتوێتەوە. دەبێ بتوێتەوە. دەبێ بتوێتەوە بۆی لەگەڵ شەربەتا بیخۆین، لە ئیسانۆڵا دەتوێتەوە، لە گریسرۆڵا دەتوێتەوە و لە هەندێ لەو موادانەی لاشەی مرۆڤا دەتوێتەوە، ئەمەش بۆ خۆی گرنگە بۆی بە جۆرێ لە جۆرەکان ئەم مادانە لە ناو لاشەیا بتوێتەوە. ئەی ڕەنگە بەڕێزت بپرسی ئیسفادەی چییە کە دەڵێیت ڤیتامین سی لە ئاوا دەتوێتەوە؟ ئەی ئەزیزان لە تووکی سەرەوە هەتاوەکو نووکی قاچ هەتاوەکو نینۆکەکان هەموو ئەندامەکانی لاشەی مرۆڤ ئاو پێک نەهێناوە؟ ئاو یەکێک نییە لە پێکهێنەرەکانی لاشەی مرۆڤ، 70% بگرە زیاتر کەمتر بە گوێرەی حاڵەتەکان و بە گوێرەی نەخۆشیەکانی مرۆڤ پێک نەهاتووە لاشەی مرۆڤ و خانە لە ئاو پێک نەهاتووە. دەی کەواتە خالق دەبێ حسابێکی ئەوە بکات ئەم ڤایتامینە لە ئاوا بتوێتەوە بۆ ئەوەی بچێت بۆ تاک بە تاکی خانەکانی لاشەی مرۆڤ بۆی لاشەی مرۆڤ پێویستی پێ بێت. بەڕێزان ڕەنگە ئێوە زۆر جار پرسیار بکەن ئەمە چەندمان پێویستە؟ چەندمان پێویستە؟ دراسە کراوە ئەگەر منداڵێک لە سێ ساڵ کەمتر بێ پێویستی بە تەقریبەن 15 ملیگرام 15 ملیگرامە لە ڕۆژێکە. ئەو کەسانەی منداڵانەی کە لە چوار ساڵ بۆ هەشت ساڵن پێویستی بە 25 ملیگرامە، ئەوانەی کە دەچێت هەتا 13 ساڵ پێویستی بە 45 ملیگرامە. جا خۆتان حسابێکی بکەن کیلۆیەک بکەن بزانن چەنێک گرامە ئەمە باسی ملی گرام دەکەم باسی گرام ناکەم ئەزیزان واتە گرامێک بێنە بیکە بە سەد بەشەوە بە نزیکەی دوو بەشی سەد بەشەکە لە گرامێک پێویستە بۆ ڕۆژانەی تۆ ئەزیزان ئەگەر 14 بۆ 18 ساڵ بی 65 ساڵە ئینجا کە دیراسە کراوە هەمیشە ئەمەمان وتوە لە هەموو بەرنامەکانا دەیڵێم خالق حسابی ژن و پیاوی بە جیاواز کردووە چونکە تۆ ئیشەکەت قورسترە هیلاکتری ماندووتری ڕاکە ڕاکەت زیاترە ڕاوە دینار لەسەر تۆیە واجبە فەرزی تۆیە پارە بۆ ژنەکان و ماڵ و مناڵەکانیشت پەیداکەی بۆیە پێداویستی ئافرەت بە نزیکەی دراسە کراوە ئافرەتێکی پێگەشتوو پێویستی بە 70 بۆ 75 ملی گرامە لە ڕۆژێکدا، بەڵام پیاوان پێویستیان بە 90 بۆ 95 ملیگرامە لە ڕۆژێکدا. پاشان تۆی ئافرەت کاتی سوڕی مانگانەتە پێویستت بە 85 ملیگرامە، کاتێک کە لە مناڵەکەت لە دایک دەبێت خالق واجبی کردووە خواردنی باشتر بخۆی چاکتر بخۆی و واجبی کردووە لەسەر پیاوەکەشت خواردنی باش و چاک بۆ تۆ دابین کا چونکە ئافرەتێک کە دووگیان بێت و منداڵی ببێت پێویستی بە 120 ملی گرام هەیە لە شەو ڕۆژێکا. ئینجا کە بڕۆ هەتاوەکو کۆتایی کە لە پیاوێکی پێگەشتوو لەگەڵ ئافرەتێکی پێگەشتوو ئەویش جیاوازیان چەند چەند ملیگرامێک هەیە. بەڕێزان ئەمە بۆیە باسمان کرد کە بەڵێ پێداویستیەکە زۆر نییە. هەموو ئەو ئیش و کارانی کە ڤایتامین بی با بڵێن ڤیتامین سی دەیکات ascorbic acid دەیکات لە لە مرۆڤ ئەوەندە وەکۆڵێت ئەوەندە زۆر نییە کە بڵێ من بۆم دابین ناکرێ. بەڕێزێک بڵێت جا ئەگەر پارە نەبێ و مووچە نەبێ چۆن؟ خالق حسابێکی ئەوەی کردووە کە زەختێک و فشارێک نەکەوێتە سەر تۆ. حسابی مرۆڤێکی کردووە لەسەر گۆی زەوی کە لەسەر شاخێک دەژی لەگەڵ کەسێکا کە لە بیابانێکایە لەگەڵ کەسێکشا کە کەم تا زۆر لەوەچێ لە شوێنێکا بژێت وەکو پێویست نەبێت. بۆیە خواردنەکان ڕەنگە پرسیار بکرێت دەڵێت دکتۆر ئەو خواردنانە چییە کە ڤیتامین سی تیایە؟ بۆ نموونە مەسەلەن پرتەقاڵ. لیمۆ، نارنج، جەوافە، فەراولە، شلیک، کاڵەک، کێوی، برۆکلی، تەماتە کە لە هەموو ماڵەکانی ئێمەیا هەیە. بەڵێ زۆرێ لەم خواردنانە، بیبەر، بیبەری تون، هەندێ لە با بڵێن لە سپێناخ و ئەوانە کەم تا زۆر بە مەقدەنووس با بڵێن مەعدەنووس ئەمەش یەکێکە لەوانی ئەنەناس تەقریبەن ئەمانەش هەیەتی و بەتایبەتی بیبەرەکانش زۆرێ لە بیبەرەکان لەوانەی کە تێدایە کەواتە خالق حسابی ئەوەی کردووە تۆ لە کوێ دەژیت لە هەر شوێنێ دەژی دەستت بگا بە یەکێ لەمانە ئەمەش بۆ خۆی نیعمەتێکی گەورەیە کاتێک کە من ئەم بابەتەم خوێندەوە یانی دیقەتم دا دیراسەم کرد ئەمریکا و ئەوروپا و غەرب و شەرق و وەکو ئەڵێت بیابان و شاخاوی و هەریکێک لەمانە کەم تا زۆر هەر دەست دەکەوێت ئەگەر بێت و یەکێ لەم شتانە دەست کەوێت کەواتە تۆ توانیوتە ئیسفادەیەکی باش بە لاشەی خۆت بگەێنی. پرسیار دەکەن وا من ڤیتامین سیم نوقسان بوو چیم لێ دێت؟ یەکێ لەوانەی کە کە زۆر خاڵە من بە کورتی بۆ جەنابتانی باسەکەم ئومێدەکەم زیاتری لەسەر بخوێندنەوە دیراسە کراوە ئەو کەسانی کە ڤایتامین سیان نوقسانە بەرگری لاشەی مرۆڤیان کەم دەبێتەوە و زوو زوو تووشی هەڵامەت و نەخۆشی دەبن. ئەو کەسانی ڤیتامین سیان نوقسانە برینەکانیان درەنگتر ساڕێژ دەبێت. ئەو کەسانەی کە ڤیتامین سیان نوقسانە تووشی scurvy دەبن تووشی ئەسقەربوت دەبن کە زۆر جار تووشی نەزیفی پوک دەبن. دانیان لە کاتی شۆردنا خوێنی زیاتر لێ دێت. ئەو کەسانی ڤیتامین سیان کەمە ئێسکیان لاواز دەبێت. ئەو کەسانی ڤیتامین سیان نوقسانە ascorbic acid بەڕێزان لە ڕێ ئەو خواردنانی کە بەکار باسمان کرد کە زەرورە گەنجە جوانەکانمان بیخۆن دیراسە کراوە زوو زوو پەڵە لەسەر پێستیان دەرەکەوێ بۆیە دکتۆرێکی بەڕێز پێست کاتێک کە تۆی نەخۆش دەچی بۆ لای وا ئەڵێی کوتراوەتەوە ئەڵێی پیان کێشاوی شەڕت کردووە ئەڵێ وەڵای دکتۆر هیچم نەکردووە من عەیبم نییە و لە ماڵی خۆمام لە ئەنجامی فحوساتا دەرەکەوێت کە تۆ ڤیتامین سیت نوقسانە بۆیە ئەم پەڵە پەڵانە لەسەر پێستت دەرەکەوێ. دیراسە کراوە کەسانی کە پێست ڤیتامین سیان نوقسانە نینۆکەکانیان تێک دەچێت و نینۆکانیان وەکو ڕزین دەڕزێت و پێویستی بەوە دەبێت ڕەنگی قژ دەگۆڕێت بێزار و بێتاقەت و ناڕەحەت دەبێت و ڕەنگە هۆکارێکش بێت بۆ ئەوەی کە تۆزێک کێشت زیاد بکات. بەڵێ ئەزیزان ڤایتامین سی ئیشی گرنگ و موهیمی هەیە کە لە لاشەی مرۆڤا بەو مەرجەی کە ئێمە ئاگادار بین ئیشی لەسەر بکەین. دیراسە کراوە کە ئەو کەسانەی کە ڤایتامین سی جسمیان کەم نییە و بەقوەتە و بەهێزە و ڤیتامین سیان وەرگرتووە لە ڕێی ئەو خواردنانەوە کەمتر خۆر کاریگەری لەسەر لاشەیان دروست دەکات، کەمتر پێستیان وشک دەبێتەوە، کەمتر پێستەکانیان بریندار دەبێت و و تووشی پەڵە پەڵە دەبێت، برینەکانیان زووتر ساڕێژ دەبێتەوە لە دوای عەمەلیات، بۆیە دکتۆرە بەڕێزەکان زۆرجار هانی ئەو کەسانە دەدەن کە عەمەلیاتیان کردووە، ئافرەتێکی دووگیانە و عەمەلیاتی بۆ نمونە فتح البطنی کردووە یان یەکێکە کە ئیمتیحان عەمەلیاتێکی تری کردووە و وەکو تاقیکردنەوە لە ژێر تاقیکردنەوەیە لە ئیمتیحانایە تۆ ئەگەر دەتەوێت زووتر باش بیتەوە زووتر چاک بیتەوە دەبێت بەڕاستی بە قسەی پزیشکە بەڕێزەکان بکەی هەموو ئەو نەسیحەت و هەموو ئەو ئامۆژگارانی کە پیان وتووە جێبەجێ کەی چونکە گەر بەڕاستی ئەگەر وا نەبیت بەرگری لاشەی مرۆڤ دیراسە کراوە ئەو کەسانی کە ڤیتامین سیان نوقسانە بەرگری لاشەیان بەرامبەر بە بەکتریا و بەرامبەر بە ڤایرۆس کەم دەبێت. ئەی ئەوە نییە لە کاتێکا کە ڤایرۆسێک بڵاو دەبێتەوە، لە کاتێکا کە پەتایە بڵاو بۆتەوە، دکتۆرە بەڕێزەکان جاری وا هەیە عیلاجێکت بۆ دەنووسن لەگەڵیشیا ڤیتامین سیەکت بۆ دەنووسن؟ ئەی ئەوە نییە دیراسە کراوە کە یەکێک بۆ نموونە زۆر جار مەناعەی کەم دەبێت مناڵێکە تووشی نەخۆشی دەبێت دکتۆرە بەڕێزەکان دەڵێت ئەم ڤایتامین سیە وەک بە شێوەی حەپە یان بە کەسە بەتەمەنەکان بە شێوەی حەپ دەینووسێت وەکو بازنێکی خڕە و دەیکاتە پەرداخێکەوە و دەیگرێتەوە بۆ لەبەرئەوەی کە دکتۆرە بەڕێزەکان هەست دەکات کە تۆ بەرگری لاشەی مرۆڤ بەرگری لاشەت کەم بووەتەوە و ڕەنگە هۆکارێک بێ بۆی نەخۆشی تر تووس بێت بێتاقەتی دروست بێت ناڕەحەتی دروست بێت و ڕەنگە هۆکارێک بێ بۆی کە لە تا لە داهاتووە زیاتر تووشی نەخۆشی و تووشی بێتاقەتی بی بەڕێ ئەزیزان دیراسە کراوە ئەو بەڕێزانی کە ئەو ئافرەتە بەڕێزانی لە کاتی سوڕی مانگانەن دەبێت زیاتر گرنگی بە ڤیتامین سی بدەن. دەبێت زیاتر میوەکان بخۆن ئەو ئافرەتە بەڕێزانی کە لە کاتی دووگیانیان دەبێت گرنگی بە میوەکان زیاتر بدەن و بەو خواردنانە زیاتر بدەن کە لە ڤیتامین سیا هەیە ئەو ئافرەتە بەڕێزانی کە دووگیانن چونکە لە پێشترا باسمان کرد پێداویستی ڤایتامین سی بۆ جسم زۆرە بێت چونکە گەر تۆ ناوپۆشی ڕەحمت خوێن لێ دێت دەبێت زوو چاک بێت ئەگەر عەمەلیاتی ڕەحمت کردووە دەبێت زوو چاک بێت ئەگەر ملی ڕەحم عەمەلیات کراوە لە کاتێکا تەوەسوعت نەبووە بۆنە لە کاتی مناڵ بوونا بە چەند تەقەڵێک مناڵەکەت بووە دەبێت پێویست بەوە دەکات زوو چاک بیتەوە زوو برینت نەبێنێ زوو بێتاقەتیەکان نەمێنێ زوو جسمت باش بێت ڕەنگی پێستت کە لە کاتی حەملا تێک چوو بوو ڕەنگەکەی بۆر بوو بوو یان مەیلە و خۆڵەمێشی بوو دەبێت باشتر و چاکتر بێت پێستەکانت بۆ کۆڵێ پەڵە پەڵە بوو بوو لە کاتی حەملا پێویست دەکات کە جسمت وە کۆڵێ لاشەت جوان و پوختە هەوڵ بدات هێواش هێواش بێتەوە سەر تایمی خۆی بەڵێ تۆ پێویستت بە ڤیتامین سیە پێویستت بە گرنگیدانە زۆر باش و چاک گرنگی بە خۆت بدەی بەڕێزان ئەزیزان ڤایتامین سی ڕەنگە ئێمە نەتوانین بە چەند بەرنامەیەکی کەم باسی ئەوە بکەین بەڵام تەنها و تەنها دەمەوێت بیرتان بخەمەوە ئێستە دوای چەندین سەدە لە دروستبوونی مرۆڤایەتی تازە بە تازە مرۆڤەکان وا سەدساڵێکە شتێکیان لەسەر زانیوە و تازە بە تازە هەمووی چەند ساڵێکە بۆیان دەرکەوتووە بەڵێ ڤایتامین سی ئەگەر نەقس بێت زۆر کێشە و ناڕەحەتی بۆ ئێمە دروست دەبێت دەبێ ascorbic acid بە شێوەی حەب وەرگرین بە شێوەی هەندێ لەو تەرتیبات و لەو با بڵێین وەکو نقوڵ دادەنرێت و دەگیرێتەوە دەبێ وەری بگرین ئەگەر نا کێشە و ناڕەحەتیمان بۆ دروست دەبێت. بەو ئومێدەی خۆمان بناسین، لاشەمان بناسین، خالق بناسین، ڤیتامینەکانی لاشەی مرۆڤمان بناسین، چونکە گەر ئەوانەمان هەمووی ناسی چێژ لە ژیان وەردەگرین، چێژ لە میوەکان وەردەگرین، چێژ لە خواردن وەردەگرین و دەزانین چۆن بژین، بۆچی هاتووین، لەبەرچی هاتووین و بۆچی دەڕۆین. بەو ئومێدەی ئەم ڤیتامینەشتان ناسیبێت، تا بەرنامەیەکی تر بە خواتان دەسپێرم، خواتان لەگەڵ.